لە دوایین کۆبوونەوەی بەرپرسانی بەڕێوبەرایەتی گشتی ئەوقافی سلێمانی لەگەڵ لێپرسراوی مزگەوتەکانی سنووری سلێمانی و چەمچەماڵ و شارەزوور، پێشنیاز کراوە بە ڕەچاوکردنی دۆخی دەروونی هاوڵاتیان، دەنگی بڵندگۆی مزگەوتەکان نزم بکرێتەوە. بڕیارەکە کاردانەوەی جیاوازی نوێژخوێنان و هاوڵاتیانی بەدوای خۆیدا هێناوە، هەندێکیان دژی بڕیار و پێشنیاری لەو چەشنەن و هەندێکی تریان بە باش و شایستەی ناو دەبەن. شتێکی باشە و لە مەسڵەحەتی هەموو لایەکە، تەنها مەسڵەحەتی کەسێک یا شەخسێک یا چەند کەسێکی تیا نییە. بە تایبەتی ئەو مزگەوتانەی کەوا لە تەنیشتی مەکتەب و داینگەکانان، ئەوانە ئەگەر بێت و نەختی سەوتی مکەبەرەکانیان کەم کەنەوە باشترە، چونکە ئەو مناڵانە بتەوێ نەتەوێ مناڵی ساوان، مناڵی ساواش بتەوێ نەتەوێ لە هەموو سەوتێکی بە قوت یا زۆر داچڵەکێ، تەمەن لەوانەیە بێ بە سەبەبی نەخۆشی بۆ ئەو مناڵە. بۆ لەسەر ئەوە قساکەن بۆ لەسەر کۆمەڵ شتی کە هەیە قسە ناکەن. من بەڕاستی ڕێیم لەسەر نیە کەم بێتەوە لەبەروەی من ماڵم زۆر لێو نزیک نیە بەڵام بانگ و سەڵای محمد بەڕاستی بە ئاشکرا خۆشە خەڵک هەیە ئەگەر بانگ و سەڵای محمد بە بەرزی نەبێ هەر گوێی لێ نابێ ئەمە بەڕاستی شتێکی کارێکی ناتەندروستە بانگ و سەڵای محمد بە ئاشکرا خۆشە. شارەزایانی ئاینیش دەڵێن بەهۆی پێشکەوتنی تەکنۆلۆژیاوە زانینی کاتەکانی بانگ لای نوێژخوێنان ئاشکرایە و پێویست بە دەنگی بەرزی بڵندگۆکان ناکات بەهۆی ئەوەی زۆربەی مزگەوتەکان لە نێو گەڕەک و شوێنی نیشتەجێبوونی هاوڵاتیان و نزیکی ناوەندەکانی خوێندنن کاریگەری نەرێنییان هەیە لەسەر منداڵان و کەسانی نەخۆشی پەککەوتەی سەر جێگا. ئەو دەنگ بەرزکردنەوەیە ئەکەوێتە سەر کەسایەتی ئەو کەسە خۆی کە بانگەکە ئەڵێ. ئەگەر بانگێکی لەسەر خۆ بێ خۆمە جیازە و موکەبەرەیە قەیچێکە با لەسەر خۆ بێ بەو شێوەیە نەبێ کەوا لە پڕا. باوەڕکە من خەڵک ئەزانم ئەڵێ لەسەر قەرەوێڵە خەوتوم ئەمنە کابرا لە پڕ بانگ یا وەڵای لە قەرەوێڵەکە بەر بۆتەوانێ. یان کەو لەناو قەفەزەکە بۆ هین بووە کەوەکە ڕا هین بووە ڕاپەڕیوە بڵێین فینی کردووە لە قەفەزەکە دەرچووە و بەر بۆ ڕۆشتووە بەڕاستی هەموو شتی ئوسلوبی خۆی هەیە جا بە تایبەتی بانگیش. بەپێی زانیارەکان، پێشنیازەکە لە چەند مزگەوتێکی شاری سلێمانی جێبەجێ کراوە و لە ڕێگەی لیژنەیەکەوە دەنگی بڵندگۆکان نزم کراوەتەوە. بەرپرسانی ئەوقافی سلێمانی دەڵێن، لەسەر سکاڵا و داواکاریی هاوڵاتیان و بە پرس و ڕاوێژی وەزارەت ئەو بڕیارەیان دەرکردووە. پێویستە بە شێوازێ لە شێوازەکان ئەم مکەبەرانە ڕێک بخەین، سەوتەکانیان ڕێک بخەین، چۆن؟ بۆ نموونە ئەو ماڵانەی کە لە ناو سلێمانی ئەو مزگەوتانەی زۆرینەی مزگەوتەکان وەک وتمانە ناو گەڕەکانی شاری سلێمانین، وتومانە بە شێوازێ بێ مەسەلەن سەوتەکەی volume ە خۆتان ئەزانن volume ی سەوتی زیا ئەکرێ و زیا کەم ئەکرێ. بە تەنها لە سنووری ئەوقافی سلێمانی نزیکەی 750 مزگەوت هەیە و بەپێی ئامارەکان لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی ئەوقافی سلێمانی و شارەزوور و چەمچەماڵ 1292 مزگەوت هەیە و مانگانە ژمارەکە لە زیادبووندایە. ڕزگار جەبار، KNN، سلێمانی.